ئامادەکارییەکانی پرۆسەی دەنگدان بۆ ریفراندۆمی هەرێمی کوردستان لە سنووری داریی گرمیان کۆتایی هات لە شاری کلار بنکەی ژین تەرخان کراوە بۆ دەنگدانی ئاوارەکان. ئاوارەکان جەخت لەسەرەوە دەکەنەوە کە بە دەنگەکانیان کاری جدی دەکەن بۆ گەڕانەوەی ناوچەکانیان بۆ سەر هەرێمی کوردستان. لە منکەی ئێمە ئەوانە دەنگدان کە ئەوانە دەنگدان کە مادەی 140 و ئاوارن لە سنووری کلار ئەوەی کە داخلی کلارە لەو بەڵێ منکەی ژین بنکەی ژین تابەت کراوە بەوانەی کە مادەی 140 زایدن ئەو ئاوارانەی کە لە داخلی کلارە نیشتەجێ بوون. وەکو هاوڵاتیانی ناوچە دابڕاوەکان هاتوینە بۆ ئەم بنکەیە لە کلار دانراوە بۆمان بۆ پرۆسەی دەنگدان بۆ سەربەخۆی کوردستان. حەگەڕکمان حەقۆمان وەگرین لە حکومەت وادەوە بەدەنگ بەدڵ بەگیان بەگشتێک بە بەڵێ. حزبی شیوایی کوردستان هەر لە سەرەتاوە لەگەڵەوەدا بووە کە تەواوی هاوڵاتیانی هەرێمی کوردستان بە بەڵێ دەنگ بۆ ڕیفراندۆم بدەن لەو ڕۆژەوە. بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی و حزبە جەخت لەسەرەوە دەکاتەوە کە لە ڕێگەی چاودێرەکانیانەوە کاری جدی دەکەن بۆ سەرخستنی پرۆسەکە بۆ ئەوەی وێنەیەکی جوانی هەرێمی کوردستان پیشانی وڵاتانی دەرەوە بدەن. چاودێرەکانمان لەسەر سنۆخەکانی دەنگدان و لە ناوەندەکانی دەنگدان بەردەوامن لە چاودێریکردنی ئەو پرۆسەیە و هەوڵە دەین پرۆسەیەکی جوان و دیموکراسیانە و شەفاف بێ بۆی بتوانین نموزەجێکی جوان بە دنیای دەرەوە پیشان بدەین کە ئێمەی کورد پێویستمان بە سەربەخۆیە، پێویستمان بە دەوڵەتێکی سەربەخۆیە. بەپێی بە دواداچوونەکانی کەناری ڕێگا لە ڕێگەی دوو بنکەی کۆمیسیۆنەوە نزیکەی 150 گەی دەنگدان لە سنووری شاری کلار تەرخان کراوە بۆ دەنگدەران و تەنیا لە سنووری کلار زیاتر لە 72000 دەنگدەر هەیە. بڕیار محەممەد کەناوی ڕێگا، دەڤەری گەرمیان.